سڵاوی خواتان لێبێت. ئێمە وەکو کۆمەڵەی کوردی بەریتانیا هەڵساوین بە دابینکردنی هەنێ جلوبەرگ بۆ ئەو پەنابەرە خۆشەویستانە لەگەڵ بەڕێز کاکە مامۆستا محەممەد ئینشاءاللە تۆزێک ترەکەوینە ڕێوە بێن بۆ ئوتێل. خوای گەورە میهرەبان ئەو ئوتێلەی کە ئێمە ئەمانەی بۆ ئەبەین بەڕاستی و کۆمەڵێکی تریشە لە وڵڤرهامپتنە پەیوەندیان پێوە کردوین خێزانە بەڕێزەکان کە داوای کۆمەڵە جلوبەرگیان کردوە تەبعەن زۆربەی جیا کراوەتەوە تەبعەن ئەمانە زۆربەیان هەمووی لە تازە و پاک و تازەیە مامۆستا. بەڵێ بەڵێ الحمدللە ئەوانەی کە هاوردیان ماڵیان ئاوا بێت ماڵە کوردەکان بەڕاستی جێگەی دڵخۆشین و ئێمە دڵخۆشین پێیان بە کارەکانیان بەو یارمەتیەی کە کردویانە زۆربەی بە جوانی جیاکراوەتەوە تەبەن ئەمە لەلایەن ڕۆژان خان بەعزێکی جیاکراوەتەوە ماڵی ئاوا بێت و دەستی خۆش بێت لە شاری نۆتینگەم بەرپرسی لقی کۆمەڵی کوردی بەریتانیا لە شاری نۆتینگەم بەو شێوازە هی ژنانی جیا کردۆتەوە مامۆستا گەنجانی جیا کردۆتەوە هەمووی یاری شۆڕا مناڵانی جیا پاک و تەمیز کراوەتەوە لۆک سێریکە کامێرەمانەکەمان تەواوەکانی جیا سێریکە کردۆتەوە سێریکە جا ئیشاڵڵا ئێستا لەگەڵ کاکە شەموزە دەیبەین لە خزمەتتان و لەوێش هەمووی حازرە و تەسلیمی ئەو خێزانە بەڕێزانەی دەکەین لەگەڵ کۆمەڵی گەنجی بەڕێزە لە ئوتێلەکانی وڵڤەرهامپتن. بەنای خۆی گەورە و میهرەبان ئێمە ئەمشەو پەیوەندیمان پێوە کرا لە لە ئوتێلەکانی وڵڤەرهامپتنەوە و هاتینە ئێرە بۆ خزمەتی ئەم ئازیزە و خۆشەویستانە و کۆمەڵە جلوبەرگیمان بۆ هاوردون و پێشمان وتون هەرچێکیان پێویست بێ لە خزمەتیانین هەرچەندە شەو و ساردە من داوای لێبوردن لەمانی شەکەین کە سەرمایان بوو لەگەڵ برای ئازیزمان کاک سید و کاک شەموز بەیەکەوە هاتوین و ئەو خۆشەویست و ئازیزانە بەڕاستی ناڕەحەتین بە ناڕەحەتیان و بێتاقەتیان ئومێد دەکەین ئیشاءاللە بە زووترین کات کاراسانیان بۆ بکرێت و نەجاتیان بێت لەم وەزعی کە هەیانە و لەم وتێلانە و بە بەردەوامی لە خزمەتیانە بین جێگەی خۆیەتی ئەم کۆمەڵی کوردی بەریتانیا لە سەران سەری بەریتانیا جلوبەرگەکانی تەوزیعەکە بە تایبەت لە شاری لەندەن و لە شاری نۆتینگهام کە دەستێکی باڵایان هەیە و هەروە لە شاری شەفێڵد و بێرمیگام وڵڤرهامپتنیش ئێستا و و لە مانچستەریش پێشتر تەوزیع کراوە و لە نیو کاسڵ و زۆربەی شارەکانی گرۆتەوە دەتوانم بڵێم کارەکانی کۆمەڵی کوردی بەریتانیا سپاس بخوا لە سەران سەری بەریتانیا جێ دەستیان دیارە و هەموو دڵخۆشن پێی و ئومێد دەکەم ئیشاڵە لەمە دوا بتوانین ئەو وتیالانەی تریش کە بۆی نەڕۆشتوین دەستمان پێیان بگات و خزمەت و هاوکاریەکانی کۆمەڵی کوردی بەریتانیان پێ بگەێنین و دەمێ ئەوەش بڵێم بەڕاستی بەڕێز کاک سید هەورامی بەرپرسی یارمەتی مرۆیی دەستێکی باڵای هەیە لەم کارە خێریانە و و پێشم خۆشە لەم کاتەیە هەرچەندە لەم کاتەیە قسەکە بۆ بەڕێزانە کۆمەڵی قسەمان بۆ بکات. بەڵێ کۆمەڵی کوردی بەریتانیا هەروەکو کارە پێشەنگەکانی هەمیشە کات ئەوە نییە ڕێگر نییە کاتەکە شەو بیا ڕۆژ بێ ئێمە گرنگەوەی خزمەت بکەین شەو لەگەڵ جەنابی مامۆستایا هاتین و بە هاوکاری کاکە شەموزیش هاتین وتێلێکمان بەسەر کردەوە ئەوان توانیمان بە کۆمەڵی پرسیار و و کۆمەڵێک وەڵامی چاک و دروستیان بینەوە و ئەو پێداویستانەی کە پێویست بۆ توانی بێتمان بۆیان بێنین بەڕاستی ئەگەر ئێمە یعنی سەسەوە کرد هیچیش لەگەڵ خۆتانەیەنی کە شتە شوێنانە هەر ئەونەی کە مەرحەباییانەکەی هەر ئەونەی کە دڵدانەوەیەکیانەکەی هەر ئەونەی چۆن چاکیان لەگەڵاکەی هەر ئەونەی کە یەکێک ئەڵێ ئێمەسان بەخێر بێن بۆ نمونە هەر دڵخۆشیە بۆ ئەوان ئەین بەڕاستی مەرج هەر ئەوە نییە تۆ تەسەور کە ئەڕۆیتە لادێیەکەوە با کوردستانیش بێ با خاکە ئاوەکەژی خۆشمان بێ بەس کە لادێگە کەس خڵکت نەکات و کەس سێرت نەکات و ڕویان خۆش نەبێت و مەرحەبایی لێ نەکەن چەندێ یعنی سایکۆلۆژیان داڕوخیت ئەی لەوەی کە خڵکیانە بێت و بێن بەدەمتەوە بەڕاستی وای لە غەریبیش ئەولاترە کە بە هەزاران کیلۆمەتر دوورکەوتنەوە هاتوون پێویستترە و زەرورترە و واجبترە کە بڵێن بەخێر بێن. ئەمشەو پەیوەندیمان کرد بە کۆمەڵەی کوردیەوە سوپاسیان دەکەین هاتن بەدەم داواکاریەکانمانەوە هەندێک پێداویستی و جلوبەرگ و کۆمەڵی پێداویستی و ڕاوێژکاری یاساییان هێناوە سوپاسیان دەکەین سوپاسی کۆمەڵی کوردیەکەین هیوادارین خەڵکی ئێرە کە هاوکاری ئەو پەنابەرانە بکەن کە تازە هاتوونە بۆ ئێرە پێویستیان بە هاوکاری و سوپاسیان دەکەین سوپاس بۆ کاک سەید هەورامی و سوپاس بۆ هەموو ئەندامان زۆر سوپاس سوپاس بۆ کۆمەڵەی کوردی کە بەدەم داواکاریەکانمانەوە هاتوونە ئێمە پێویستمان بە هەندێک جلوبەرگ و ئەشیا بوو ئەوان بەو شەوە بە سێ سیارەوە هاتوون بۆیان هێناوین دەستی ماندووبوونیان دەکوشین زۆر سوپاسیان دەکەین بۆ پرسیاری یاسایی داوایان لێکردوین هەر پرسیارێکمان هەبوو هاوکاریمان دەکەن ماڵیان ئاوا بێ دەستیان خۆش بێ عەزیەتیان کێشا بەڕاستی شایانی ڕێزگرتنن. زۆر سوپاس بۆ کۆمەڵەی کوردی بەریتانیا کە هاوکاریان کردین جلوبەرگ و پێداویستیان بۆ هێناوین زۆر سوپاسیان ئەکەین بەم شەوە درەنگە پێداویستیان بۆ تەواوی خەڵکی ئوتێلەکە دابین کردووە دووبارە سوپاسیان ئەکەین سەرکەوتوو بن. زۆر سوپاس بۆ کۆمەڵەی کوردی بەریتانیا کە هاوکاریان کردین بەم کاتە درەنگەی شەو جلوبەرگ و پێویستیان بۆ خەڵکی ئەم ئوتێلە دابین کرد دووبارە زۆر سوپاسیان دەکەین ئەرکیان کێشا دەستان خۆش بێ سوپاس بۆ هاوکاریتان. زۆر سوپاس بۆ کۆمەڵەی کوردی بەریتانیا کە هاوکاریان کردین و جلوبەرگ و پێویستیان بۆ کاتە درەنگەی شەو بۆ هێناین.